هێز عراقیەکان با ڕاستەی کۆنترۆڵ کردنەوەی تەواوی بەری چەپی شاری موسڵا پێشڕەویدان و چەکدارانی خلافەتی دەوڵەتی ئیسلامیش لاشکست و پاشەکشێدان. هێزەکانی پۆلیسی فدرالی و هێزەکانی دژە تیرۆر ژمارەیەک گەڕەکی دیکەیان لە بەری ڕۆژئاوای شاری موسڵ کۆنترۆڵ کردوێتەوە. تا ئێستا زیاتر لە 60% ڕووبەری ڕۆژئاوای شاری موسڵ کۆنترۆڵ کراوەتەوە. چاودێرانی سەربازی دەڵێن پێشڕەوی هێزە عێراقیەکان وای کردووە تا دێ جوگرافیای ئەو ناوچانەی موسڵ کە تا ئێستا لەژێر دەستی چەکدارانی داعشدا ماوەتەوە بەرەبەرە بەرتەسک بێتەوە. دوای ئەوەی سەرەتای ئەم هەفتەیە فەرمانێکی ئەمیری ڕێکخراوەکە ئەبوبەکر بەغدادی لە میدیاکان بڵاوکرایەوە، گوایە داوای لە چەکدارە بیانییەکانی ناو داعش کردووە یان بۆ جیهاد بگەڕێنەوە وڵاتەکانیان، یانیش خۆیان بتەقێننەوە و 72 حوریەکە بۆ خۆیان مسۆگەر بکەن. سەرچاوە ئاگادارەکان دەڵێن چەکدارە بیانییەکانی موسڵ هەوڵی بەجێهێشتنی شارەکە دەدەن. ژەنەرالێکی ئەمریکی لە هێزەکانی سوپای هاوپەیمانان لە عێراق دەڵێت هێزەکانی داعش کە بەرگری لە بەشی ڕۆژئاوای شاری موسڵ دەکەن ڕێکخرا و تۆکمن نین و هەندێک لە چەکدارە بیانییەکان هەوڵ دەدەن لە شارەکە ڕابکەن. باوتەی ماتیۆ ئیسلەر ژەنەرالی هێزی ئاسمانی ئەمریکا کە بۆ ئاژانسی هەواڵی ڕۆیتەرس قسەی کردووە هێزەکانی عێراق ڕووبەڕووی شەڕێکی قورس بوونەتەوە لە شاری موسڵدا، بەڵام سەردەکەون. وتەکانی ئەو ژەنەرال ئەمریکیە لە کاتێکدا دێ پێشتر حەیدەر عەبادی سەرۆک وەزیرانی عێراق چەند جارێک داوای لە چەکدارانی داعش کردووە چەکەکانیان دابنێن و خۆیان ڕادەستی هێزە عێراقیەکان بکەن، چونکە هیچ ڕێگایەکیان بۆ دەرباز بوون نەماوە. بەوتەی ژەنەرال ئەمریکیەکە فەرماندەکان و چەکدارە بیانییەکانی ناو داعش لە شەڕی موسڵ دەکشێنەوە و چەکدارە ناوخۆییەکان جێدەهێڵن بۆ ئەوەی ڕووبەڕووی پێشڕەویەکانی هێزە عێراقیەکان ببنەوە. ئیسلەر ئاماژە بۆ دەکات ئێمە دەزانین بۆچی شارەکە جێدەهێڵن. زۆربیان هەوڵ دەدەن ڕێگایەک بدۆزنەوە و لە شەڕەکە دەربازیان ببێ. لەبارەی ئەوەی کە ئەم کاری داعش تاکتیک یا تاکتیک نییە و ژەنەرال ئەمریکی ئاماژە بۆ دەکات لە ڕووی تاکتیکیەوە شەڕەکە زۆر قورسە، بەڵام ئەوان هێزەکانیان ڕێکرا و تۆکمن نییە و لە ئەنجامی ئەوەشدا هێزەکانی ئاسایشی عێراقی دەتوانن ڕۆژانە پێشڕەویەکی باش بکەن. ژەنەرال ئەمریکیەکە دەڵێت پێش ئەوەی هێزەکانی عێراق هێرش بکەنە سەربەشی ڕۆژئاوای شاری موسڵ زۆرێک لە فەرماندەکانی چەکدارانی داعش کوژران. گومانێکی کەم هەبوو لەوەدا کە هێزەکانی عێراق لە کۆتاییدا بتوانن بەسەر چەکدارانی داعشدا سەر بکەون. هێزەکانی عێراق دوای 100 ڕۆژ لە شەڕکردن بەشی ڕۆژهەڵاتی شاری موسڵیان کۆنترۆڵ کردەوە. دواتریش ئۆپەراسیۆنیان دەست پێکرد بۆ گرتنەوەی بەشی ڕۆژئاوای شارەکە. تا ئێستا چەند گەڕەک و دامەزراوەیەکی حکومیان کۆنترۆڵ کردوێتەوە و لە پێشڕەویەکانیشیان بەردەوامن. لە نوێترین گۆڕانکاری شەڕیشدا سوپای عێراق لەگەڵ گەمارۆدانی گەڕەکی منسور مۆزەخانەی موسڵی کۆنترۆڵ کردەوە. میدیاکان لە زاری بەرپرسانی سوپای عێراق بڵاویان کردەوە لە شەڕ و پێکادانەکانی دوێنێدا هێزە ئەمنیەکانی عێراق پێشڕەویان کردووە و توانیویانە مۆزەخانەی موسڵ لە بەری ڕۆژئاوای شارەکە کۆنترۆڵ بکەنەوە، کە پێشتر و لە کاتی داگیرکردنیدا زۆربەی پەیکەر و پارچە شوێنەوارەکانی لەلایەن چەکدارانی داعش لەناوبران یاخود بۆ شوێنێکی دیکە ڕاگوێزرێن. ئارەسەمین، کەناڵی ڕێگە.